مەنهەجی من لەو ڕۆژەوە لە 36 988ەوە کە هاتوومەتە بزوتنەوەی ئیسلامیەوە، دەمجکردنی مەنهەجی ئیمامی ئیبن تەیمیە و دید و تێڕوانینی سەید قوتبە لە مەسەلەی حاکمیەت. لەو ڕۆژەوە ئەو زەمانە کە من وتارمەدا و لە وتارەکانا باسی ئیمامی ئیبن تەیمیەمە کرد کە ئاوا فەرمووە لە مجەلەدی 28ەم، تەبعەن لە دەربارەی جیهادە، مجەلەدی 28ەمی فەتاوا، مامۆستا ئەحمەدی سینەمۆکی ڕەحمەتی خوای لێ بێ جارێک کە ئەو کاتە هێزی ئازادی بوو لەگەڵ مامۆستا مەغدیدی ڕەحمەتی پێی وتم، وتی جەنابت دەزانی کە مەلاکانی ئێمە ئیبن تەیمیان زۆر خۆش ناوێ؟ وتم بەڵێ ئەزانم، چونکە ئیبن حەجەری هەیتەمی تەکفیری ئەکا و کوردیش کە شتێکی لێ ئاڵۆز ببێ ئەڵێ وا لە توحفەی ئیبن حەجەرە، یەعنی ئەوەندە مەرجەعە لە لایان. بەڵام لە هەمان کاتا ئیبن حەجەری هەیتەمی بە هەڵەدا چووە کە ئیمام ئیبن تەیمیەی تەکفیر کردووە. بەهەرحاڵ ئەوە قەزیەیەکی ترمانە. من لەو ڕۆژەوە لەسەر ئەمە ئیشەکەم. عەقیدەیەکی سەلەفیانەی پاک و ساغ مەرجیش نییە تەنها لە وەهابیەتەکەی وەرگری. وەهابی، حەرەکەتی وەهابیەتی محەمەد بن عەبدولوەهاب و ئەولاد و ئەحفاد و تەلەبەکانی مەدرەسەیەکن لە مەدرەسەی سەلەفی. مەدرەسەی سەلەفی پێش ئەوانیش هەبوو. ئیمامی شەوکانی مەدرەسەیەکی تری سەلەفیە. سەید ئەحمەدی شەهید کە کتێبی تەوحیدی نووسیوە لە هندستان مەدرەسەیەکی ترە. شێخ ئەحمەد شاکر لە میسر ڕەحمەتی خوای لێ بێ وەکوو ئەلبانی مەدرەسەیەکی ترە. ئەلبانی بۆ خۆی مەدرەسەیەکی ترە. ئەنجا ئێستا دید و تێڕوانینەکانی سەلەفیەکانیش بۆ خۆیان جیاوازن لە ناو خۆیانە. لەبەرئەوە ئەبێت کە وتت سەلەفی ئەڵێی دید و تێڕوانینی مەدرەسەی سەلەف بۆ عەقیدە، بۆ فیقهی دەلیل، بۆ چۆنێتی ئیشکردن، واتە تەلەقی و گەیاندنەوەی دینەکە. ئەوەشمان لە ئیبن تەیمیە بە قاڵب بینیوە. لەبەرئەوە ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ ئیمامێکی بەڕێزە وەکو ئیمامی شافعی و حەنەفی و ئیمامی ئەعظەم یان ئیمامی ئەبو حەنیفە و ئیمامی شافعی و مالیک و ئەحمەد بن حەنبەل یان وەکو لەیث و ئەوزاعی و ئیسحاق و ئەوانی تر. ئیمامی ئیبن تەیمیە لەوان کەمتر نییە وەکو حەسەن ئەیوب ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموێ. و ئەوە شاهیدیدانێکی هەموو کەسێکیشە بۆی. و ئیمامی ئیبن تەیمیە گومانی تیا نییە پێشەوای عەقیدەکەشە. لە سەلماندن و چەسپاندنی عەقیدەی سەلەفە پێشەوایەکە نەزیری کەمە. لە فیقهی دەلیلیشا پێشەوایەکە ئەو چوار ئیمامە بەڕێزە فەرموویانە هەر وەختێک دەلیل ڕوون بۆوە، حەدیس ڕوون بۆوە، ئەوە مەزهەبی منە، ڕەئی من بدەن بە دیوارەکە. ئیمام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ شارەزای دەلیلە، شارەزای فیقهی بەراوردە، تەرجیحی دەلیلەکانیشە دا، دوای تەرجیحی ڕەئیەکانیشە. بۆیە ئەمانەوێ ئێمەش لەسەر ئەم مەنهەجە پەروەردە ببین.